ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. ولسوف يعطيك ربك فترضى. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى. ووجدك ضالا فهدى. ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر. وأما السائل فلا تنهر. فأما اليتيم فلا تقهر. وأما السائل فلا تنهر. وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، لە دوای سەلات و سەلامێکی بێهامتا بۆ پێغەمبەر گیان و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی ڕضوانی خوا، ڕەزای خوا، بەزەیی خوا، ڕەحمەتی خوا، داوا ئەکەین بۆ تەواوی ئەصحاب، تایبەت خولەفای ڕاشدین، ئیمامی ئەبوبەکر و ئیمامی عومەر و ئیمامی عوسمان و ئیمامی عەلی. هەروەها داوای ڕزوان بۆ تەواوی ئەصحابەکەین لە مهاجرین و ئەنصار. هەروەها سوپاسی ئێوە ئەکەین بۆ بەشداربوونتان کە خوای گەورە لوتفی لەگەڵا کردین، کتێبی ئاسایشی ڕۆحمان تەواو کرد و وانەکان تەواو بوون. لە دوای ئەوەی ڕۆحمان ئاسایش و ئارام بوو، نۆبەتی ئەوەیە بە دڵ ژیان گوزەرکەین لەگەڵ ئەو چاوانەی کە پێغەمبەری خۆیان صلی الله علیه و آله وسلم بینیەوە. سوپاس بۆ ڕێکخراوی ژیاریش کە دەرفەتەکان ئەڕەخسێنێ. سوپاس بۆ ئەو لاوە بەڕێزانەش کە وتارەکان تەسویر ئەکەن و پەخشی ئەکەن. داوا ئەکەم لە ذاتی پاکی پەروەردگار هەر وشەیە لە زمانی ئێمە یەتە دەرەوە تەنها لەبەر خاتی خۆی بێ، هەموو حزورێکی ئێوە و گوێگرتنێکی ئێوەش تەنها لەبەر خاتی خۆی بێ. خۆشەویستانم، بۆ ئێمە ژیان لەگەڵ خۆشەویستانمان هەڵبژارد. ئینسان بە خۆشەویست و بە بێخۆشەویست ئەتوانێ ژیان بگوزەرێت، ئەتوانێ حیات بەرێتە سەر، بەڵام ژیان لەگەڵ خۆشەویستەکانی دڵی زۆر ئارامی و ئاسوودەییەکی گەورەی تێ. ئێمە لە ڕاستیە زۆر کات چێژی تەواوی دینداری خۆمانمان نەکردووە، بۆیە بێتاقەتی هاوەڵان نابین، بۆیە بێتاقەتی ئیمامی ئەبوبەکر ناکەین، بێتاقەتی ئیمامی عومەر ناکەین، بێتاقەتی ئیمامی عوسمان و ئیمامی عەلی ناکەین، بێتاقەتی حەسەن و حوسێن ناکەین. بێتاقەتی تەڵحە و زوبێر ناکەین، بێتاقەتی مصعبی کوڕ عومێر ناکەین. تەواوی ئەصحاب ئەبێ لە دڵی ئێمە ئیشتیاقێک هەبێ بۆ بینینیان و بە خزمەت گەیشتنیان. ئێمە زۆر پێویستمان بەوەیە بۆ ڕۆشنکردنەوەی ڕێگای خوا جل جلاله دەست بگرین بە هاوەڵانەوە. ڕۆژانە 17 جار لە نوێژەکانمانە ئەڵێین اهدنا الصراط المستقیم، خوایە خوایە هیدایەتم بدە بۆ سەر ڕێگەی ڕاست. ڕێگەی ڕاست کامەیە؟ صراط الذین انعمت علیهم، ڕێبازی ئەوانەی کە تۆ نیعمەتێ بەسەرا داباراندوون، کە لە هەمووان زیاتر نیعمەتیان بەسەرا داباراندبێ بریتین لە کێ؟ بریتین لە ئەصحاب. کەوابوو تۆ ڕۆژانە داوا ئەکەی لە خوا جل جلاله، یا ئیلاهی داوات لێ ئەکەم لەگەڵ خۆشەویستانا بمژیێنە، لەسەر ڕێبازی ئەوان بمژیێنە. ئەوان بە کردەوەی ئەم ڕێوازەیان هێنایە سەر دەست و سەر واقع. ئەوان بوون ئیثاریان کرد لەگەڵ یەکترا، ئەوان بوون غەیبەتیان نەئەکرد، ئەوان بوون حقد و بغض لە دڵیانا بەرامبەر بە یەکتر نەبوو. ئەوان نموونەیەکی ڕاستی حەقیقی ئەم ئاینە پیرۆزە بوون. بۆیە ئێمە ئەم زەمەنە ژیان گوزەر ئەکەین لە خزمەت ئەو پیاوە گەورانە. لە ڕاستیا ئەگەر چەندین وتار باسی دانەیەکیان کەین هەر یەکێک لە هاوەڵان تەواو نابێت. بۆیە ئێمە محاوەلە ئەکەین لەمەوە دوا لە دەرسانی داهاتووە هەر وتارێک تەنها یەک هاوەڵ باس کەین، چەندێ پێمان کرا لەم زەمەنە کورتە لەگەڵیا بژین و بزانین سوودەکان چین بۆ ئێمە ئیماندار کە ئیسفادەکەین لە حەیاتی ئەو هاوەڵە بەڕێزانە. لەبەرئەوەی بە درێژایی مێژووی ئیسلامی هەمیشە کافران و بێدینان هاتوون تەعنیان لە قورئان داوە، لە پێغەمبەری خوا داوە صلی الله علیه و آله وسلم، لە ئەصحاب داوە. بە تایبەتی لەم زەمەنی خۆشمانە تەعن زۆر لە ئەصحابە درێ. تەسەوەرکەن هەندێک کەس هەیە بە ناوی دینداریەوە تەعن ئەدا کە ئەدنا خەلەل لە دڵە بەرامبەر بە ئەصحاب ئەکاتە دانەمەزراندنی عەقیدەی ئیسلامی لە دڵ و دەروونی خەڵکی موسڵمانە. بۆیە ئەمەوێ ئەمڕۆ سەر وەکو دەستپێکێک بۆ ئەم وتارانەی کە دەست پێ ئەکەین لە قورئان و سوننە باسی ئەصحاب بکەین. بزانین ئەصحاب کێن؟ زانایان لە تەعریفی سەحابیە ئەفەرموون سەحابی کەسێکە کە پێغەمبەری خوای صلی الله علیه و سلم بینیوە، پێی گەیشتووە، بە خزمەتی گەیشتووە، بە چاوی سەری خۆی بینیوێتی و ئیمانی هەبووە لەو کاتەی کە بینیوێتی. ئەفەرموون ئەمە تەعریفی سەحابە. واتە هاوەڵان ئەوانەن کە بە چاوی سەری خۆیان پێغەمبەری خۆیان صلی اللە علیه و آله وسلم بینیوە و مشاهدەی وەحیان کردووە کاتێک کە قورئان هاتووەتە خوارەوە ئەوان لە حەیاتا بەرجەستە بوون و ئاگایان لێ بوو. رب العالمین لە قورئانا باسی گەورەیان ئەکا، لە چەندین ئایەتی قورئانا باسی ئەوان کراوە. ئەفەرمێ والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم رضي الله عنهم ورضوا عنه. ئەفەرمێ ئەوانەیان کە سابقی ئەوەل بوون، سەرەتا ئیمان بوون، ئیمانداریان ئیمانیان هێنا لە مهاجرین و ئەنصار، و ئەوانش کە شوێنیان کەوت و ئیمانیان هێنا لە ئەصحاب، هەموویان رضي الله عنهم ورضوا عنه. خوا جل جلاله لەوان ڕازیە، ئەوانیش لە خوا ڕازین. ئێمە کە ناوی ئەصحابە برێ، طبعا ئێمە ئەگەر باسی پێغەمبەرگیان بکەن صلی الله علیه و آله وسلم یەکسەر صلوات دەکەن. باسی علەما و عابدین و ئەوانە بکەین ئەڵێن رحمه الله، خوا ڕەحمی پێ کردووە. طبعا رحمه الله فعلی ماضیە بەڵام بە معنای ئەمرە، یعنی خوا ڕەحمی پێ بکات. زۆر کات لە عەرەبیە ئەبێت فعلی ماضی جێگەی فعلی ئەمر بۆ ئێمە ئەگرێتەوە بۆ تەفاولی ئێمە. ئێمە تەفاولمان وایە، پێمان وایە خوای گیان ان شاء الله لێ ئەبورێ، بۆیە صیغەی ڕەحیمە بەکارەهێنین، چونکە یەقینمان هەیە کەسێ دوعا بۆ برا مسوڵمانەکەی بکا بە غائیبی ئیلا خوای گەورە گیرایەکە، بۆیە ئەڵێن رحمه الله. ئەگەر نا بۆیە بماوتە یرحمه الله، خوا لەمە دوا ڕەحمی پێ ئەکا، نە ئەڵێن خوا لێ خۆش بوو، خوا ڕەحمی پێ کردوو، ئاوا بەو شێوازە کەئەنەما فعلی ماضیە بەکاری ئەنین، بەڵام لە مەغزای مەعناکەی یەعنی خوای گەورە لەمە دوا ڕەحمی پێ بکا. ئەی ئەصحاب کە ئەڵێن رضی الله عنهم یا رضی الله عنه، ئایا مەعنای ئەوەیە خوایە ڕزوانی خۆت ببارێنە بەسەریا یا خوا ڕزوانی باراندووە بەسەریانا؟ عولەما ئەفەرموون ئەصحاب کە تۆ دوعایان بۆ ئەکەیت کە ئەڵێ رضی اللە عنهم دوعا ناکەی خەبەر ئەدەی، یەعنی خوا لێیان ڕازی بووە بڕاوەتەوە نەک خوا لێیان ڕازی بێت. ئەلەوێ ئەو فعلی ماضیە معنای فعلە ماضیەکە خۆی ئەگرێت. ئەوەتا ئەفەرمێ رضی الله عنهم ورضوا عنه. ئەمە دلیل لەسەر ئەوەی ئەصحاب هەموویان عادل، عەدالەت بەرجەستەیە لە هەموو فەردێکی ئەصحابە، بە دلیلی ئەوەی کە خوای گەورە فەرمێ لە هەمان سورەتە لە سورەتی تەوبە و ئایەتی 100 بخوێنمەوە لە ئایەتی 96 ئەفەرمێ فإن الله لا يرضى عن القوم الفاسقين، خوا قەت ڕازی نابێ لە خەڵکی فاسق. یعنی ئەصحاب یەک فاسقیان تیا نەبوو، هەموویان عادل بوون، هەموویان ئەهلی عەدالەت بوون. بۆیە هەر فەرمایشتێ لە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم ئەصحاب بیگێڕنەوە ڕاستەوخۆ ئێمە قبوڵی ئەکەین، ناگەڕێن بە دوای عەدالەتی ئەصحاب، چونکە خوا شاهیدی عەدالەتی بۆ داوە. ئایەتێکی تر ئەفەرمێ والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا. ئەو کەسانەی ئیمانیان هێنا، هیجرەتیان کرد لە پێناوی خوا جل جلاله، جیهادیان کرد لە پێناوی خوا، ماڵ و سەروەت و سامان و نەفسیان بەخشی، ئەوانەی کە ماڵەکانی خۆیانیان کردەوە هاوکاری ئەوان بوون لە ئەنصار، أولئك هم المؤمنون حقا. خوای گەورە ئەفەرمێ ئەوانە ئیمانداری ڕاستەقینەن. تۆ ئەگەر ئەتەوێت نمونەی ئیمانداری ڕاستەقینە ببینی ئەصحاب ببینی. ئەفەرمێ ئەصحابی کالنجوم بأیهم اقتدیتم اهتدیتم، هاوەڵەکانی من وەکو هەسارە ئەوە هەر بە ئاسمانەوە، سەیری هەر هەسارەیەکەی جەماڵ و جوانی خۆی هەیە، ئیقتیدا بە کامیانەوە ئەکەی لە ئەصحاب بکە تۆ سەرگەردان نابی، دەستی پێوە بگرە. ئایەتێکی تر ئەفەرمێ لقد رضی الله عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرە، ئەو ئیماندارانەی کە لە ژێر دارەکە بەیعەتیان دا بە تۆ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم، ئەوە خوا لێیان ڕازی بووە. واتە بە خصوص بە عموم لە قورئانە باسی ڕەزامەندی خوا لە هەموو هاوەڵان کراوە، لەبەر ئەوەی چاوەکانی سەریان، دیدەی جوانیان، دیداری پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم بینیوە. لە سوننەشا پێغەمبەری خۆشەویستمان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ خیر الناس قرنی، باشترین خەڵک کامانەن؟ ئەوانە لە قەرنی منان، لە زەمانی منان کە ئەصحابەکە، ثم الذين يلونهم ثم الذين يلونهم. واتە باشترین کەس لەناو ئیماندارانە کە هەڵیان بژێری کێن؟ بریتین لە ئەصحابی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم. لە فەرمایشتێکە کە ئیمامی ئەحمەد بۆمان ئەگێڕێتەوە و ئەلبانی تەسحیحی کردەوە و بە سەحیحی داناوە، ڕوایەتەکە ئەفەرمێ لا يدخل النار أحد شهد بدرا والحديبية، ئەفەرمێ کەسێک کەوا لە بەدرا ئامادە بووە لە هاوەڵان یا لە جەنگی حودەیبیە ئامادە بووە لە سوڵحی حودەیبیە، ئەفەرمێ ئەمانە بە هیچ شێوازێ ناچن ناو ئاگر. پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم شاهدیان بۆ ئەدا. ئیمامی بوخاری لە ڕوایەتێکا باسی ئەنصارمان بۆ ئەکات، ئەفەرمێ الانصار لا يحبهم الا مؤمن، بەخوا کەس نییە ئەنصاری خۆش بێ ئیلا لە ئیمانەوە خۆشی بێ، ئیماندارە بۆیە خۆشی ئەو بێ. ولا يبغضهم الا منافق، ئەو کەسەی کە ڕقی لێیان بوو ئیلا منافق. بۆیە هەر کەس باسی ئەصحابی کرد ئەبێ لە ئیمانی خۆی بترسێ. ئەفەرمێ فمن احبهم احبه الله، هەرچ کەس ئەنصاری خۆش بێ خوا خۆشی دەوێ. یعنی تۆ هاوەڵانت خۆش بێ خوا تۆی خۆش دەوێ، دلیلە لەسەر خۆشەویستی تۆ لەلایەن خواوە. مادام خوا جل جلاله ئەمەی خستوتە دڵی تۆ، تۆ هاوەڵانت خۆش بوێ، دڵنیا بە خوا تۆی خۆش دەوێ. ومن ابغضهم ابغضه الله، و هەر کەسێک ڕقی لە ئەنصار بێ خوا ڕقی لێیەتی. ئیمام عەینی قسەیەکی جوانی هەیە لە فەرمایشتەیە، فەرمێ ئەمە ئیلا پەیوەست نییە بە ئەنصارەوە، بە هەموو ئەصحابەوە. هەر کەس ئەصحابی لە دڵیا خۆش ویست خوا خۆشی ئەوێ، ڕقی لە هەر یەکێک لە هاوەڵان بوو خوا ڕقی لێیەتی. ئیمامی طبرانی لە ڕوایەتێکا بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. ئەلبانی ئەڵێ حەسەنە حەدیثەکە. هەر کەسێک جوێن بە یەکێ لە هاوەڵانم بدا، بە هاوەڵانم بدا، لەعنەتی خوا و مەلائیکە و خەڵکیشی بەسەرا دائەبات. بۆیە ئەبو زورعە قسەیەکی مەشهوری هەیە ئەفەرموێ ئەگەر کەسێکت بینی، پیاوێکت بینی ينتقص أحدا من أصحاب رسول الله صلى الله عليه وسلم فاعلم أنه زنديق. هەر کەسێکە بینی کە بە سووکی باسی یەکێک لە هاوەڵانی ئەکرد، تەنقیسێک نەقسێکی دایە پاڵ یەکێک لە هاوەڵان، لە ئەصحابی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم، بزانە ئەو کەسە زندیق ئیماندار نییە، کوفرێکی باطنی هەیە. هەموو ئەمانەی کە عەرزم کردن کۆمەڵێ دەق بوون لەسەر گەورەی هاوەڵان، لەسەر عەظەمەتی ئەو گەورە پیاوانەی کە ئێمە ئەمانەوێ ژیان لە سێبەری ژیانیاندا گوزەر کەین، ئەمانەوێ ڕۆحمان زەمەنێک ئاسوودە کەین لە خزمەت ژیانی ئەوانە. بۆیە زۆر کات ئەبینی هەندێک کەس لەوە ئەچێ خوای گەورە مەبلەغی عیلمیشی دابێت طعن لە هاوڵان ئەدا، هەیە طعن لە سەیدنا معاویە ئەدا، معاویە کاتبی وەحی پێغەمبەری خوای صلی الله علیه و سلم طعنی لێ هەیە، طعن لە سەیدنا ئەبو هورەیرە ئەدا. ئیتر هەریەکە بە ناوی فرقەیەک و جۆرێکەوە، گرنگ نییە فرقەکان کێن، گرنگ ئەوەیە بزانە تۆی موسڵمان وەکو عەقیدەی خۆت لە کوێ کەسێکت بینی بەرامبەر بە هاوەڵان قسەی کرد، بزانە زندیق، بزانە کوفرێک لە ژێرەوە لەژێر سەری ئەم کەسە هەیە. عەقیدەی ئێمەی موسڵمان لە تەحاویە لە باسی ئەسحابا چۆن بۆمان باسەکە، چۆن ئەبێ عەقیدەی ئێمە دامەزراوێ بەرامبەری؟ ئەفەرمێ ئێمە ونحب اصحاب رسول اللە صلی اللە علیه و سلم، هەموو ئەصحابمان خۆشەوێ، هەمووی بێ جیاوازی، ولا نتبرأ من احد منهم، قەت تەبەڕا ناکەین لە دانەیەکیان، هەموومان ئەوێت. هەر کەس ئەصحابی خۆش نەوێ و ڕقی لێیان بێ، ئێمە ڕقمان لێتی، ئەمە عەقیدەی ئێمەیە. هەر کەس وبغیر الخیر یذکرهم، هەر کەس بە غەیری خەیر باسی ئەصحاب کە، ئێمە ڕقمان لێ ئەبێتەوە و خۆشمان بۆ خۆمان ولا نذکرهم الا بخیر، الا بە خێر باسیان کەین. کەوابوو وحبهم، حب اصحاب، دین و ایمان و احسان، خۆشەویستی هاوەڵان دینمانە، ئیمانمانە، ئیحسان و چاکەکاریمانە. و بوغزیشیان هەر کەسێ ڕقی لێیان بێ کوفر و نیفاق و طوغیان. ئەوە بەشێکە لە عەقیدەی ئیسلامی کە ئێمە لەسەری دامەزراوین. واتە هاوەڵانی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم خۆشویستنیان بەشێکە لە عەقیدەی ئێمە. مە هەندێک جار کە لە باسی فرقی ضالە کە ڕقیان لە ئەصحاب ئەبێتەوە، بۆ علەما مەسەلەن تەکفیریان نەکرد؟ هۆکاری تەکفیرەکە ئەمەیە. ئێمە ئەزانین ئەو کەسەی کە ڕقی لە ئەصحاب بێ، وەکو لە فەرمایشتەکە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ فمن ابغضهم فببغض ابغضهم، خوا هەچ کەس ڕقی لە ئەصحاب بێ ئەفەرمێ ئەوە بەهۆی منەوە ڕقی لێیانە، بەهۆی ڕقی لە منەوە ڕقی لەوانە. بۆیە ئێمە جیاوازی لە نێوان وەکو ئەهلی سوننە هیچ یەکێک لە هاوەڵانە ناکەین، هەموومان وەکو یەک خۆشەوە مشتاقی دیداری هەر هەموویانین، فەرق ناکا بە نیسبەتیان. ئەهلی سوننە ئەهلی مەحەبەت و خۆشەویستین. هەرچی کەسێک لە ئەهلی سوننە لە ناو ئەصحابی پێغەمبەر گیانە صلی الله علیه و سلم لەو دائیرە جێگەی بووبێتەوە، دیقەت بدەن هەر هەموومان ئێمە وەکو یەک مساوی خۆشمان ئەون. لە ناو ئەنبیایە یەک پێغەمبەر نییە ئێمە ڕقمان لێ بێ، خۆ ئێمە یەهود و مەسیح نین. ئێمەی موسوڵمان خۆشەویستیمان بۆ هەموو پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام هەیە و لە ناو ئەصحابیشا ڕقمان لە کەس نابێتەوە. فرقی ڕافضە و ضالە ڕقیان لە ئەصحابی پێغەمبەر گیان ئەبێتەوە صلی الله علیه و آله وسلم و لەسەر ئەو قسە ئەکەن یا تەبەڕا ئەکەن لە هەندێک لە هاوەڵانی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم، لا سیما سیدنا ئەبوبەکر و عومەر و عوثمان. بۆیە ئێمەی ئیماندار هیچ جیاوازیەک ناکەین لە نێوان چوار خەلیفەکە، لە دڵی ئێمە هەر یەکەیان خوا ڕوتبەی خۆی داوەتێ و مەقامی خۆی داوەتێ و لە کاتی خۆیان کردوێتێ خەلیفە. هیچ یەکێک لە هاوەڵان لە چاوی ئێمە ناقص نییە، لە دڵی ئێمە نوقسانیتیان نییە، هەمویان وەکو هەسارەکان گەش و جوان و پرشنگدارن. ئەزان هاوەڵان چەندێ گەورە بوون لە دڵی یەکترە؟ سەیدنا خالید، خالیدی کوڕی وەلید، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، 18,000 هاوەڵ لە خزمەتیایەتی بۆ جیهاد، 18,000 هاوەڵ لەگەڵ شەڕێکی نابەرابەرە بەرابەرە بێتەوە لەگەڵ فورسا، 300,000 فورس خۆیان ئامادە کردو بووی. بە پەلە کە ئەم وەزع ئەزانێ، نامەیەک نووسێ بۆ سەیدنا ئەبوبەکر: ئەی ئیمانداران و خەلیفەی موسڵمانان، جەیشەکەم لە بەرامبەرە بەرابەری ناکرێت، ئەوان زۆر زۆر ئێمە کەم، پێویستم بە نزیکەی 50,000 جەیش هەیە بۆم بێت. سەیدنا ئەبوبەکر. نامەیەکی بۆ ئەنووسێتەوە و ئەیداتە دەستی یەک کەس، قەعقاعی کوڕی عەمر. قەعقاع ئەم نامەیە بەرەو بڕۆ فریا خالید کەوە. خالدی کوڕی وەلید چەند ڕۆژێکە نەڕۆشتووە، چاوەڕێ ئەکا هەتا میداد و قووەتی بۆ بێت. کە قووەت یەت کەس نابینێت، تەنها بە تاقی تەنها نەفەرێک ئەبینێت. ئەڵێ کێی تۆ؟ ئەڵێ من قەعقاعم، قەعقاعی کوڕی عەمر. ئەڵێ ئەی کوا مەدەد؟ کوا ئەوەی داوام کردووە؟ ئەڵێ ئەم نامەیە بخوێنەرەوە. نامەکە ئەکاتەوە، ئەی خالید داوای جەیشی لێ کردووم، یەک کەسم بۆ ناردووی بە تاقی تەنها بایی 50,000 کەس. قەبوڵی کە وەری گرت. ئەفەرمێ لە ڕوایەتێکە هەموو جارێ سەیدنا ئەوبەکر ئەیفەرموو وەڵاهی بەس دەنگی قەعقاع، بەس دەنگی بە ئەندازی 1000 کەس تەئسیری هەیە لەسەر دوژمن. ئەوە هەوڵان لە یەکتر تێگەیشتبوون. بۆیە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ڕۆژێکیان لە خزمەت هاوەڵانە دانیشتووە ئەفەرمێ يوشك أن تتداعى عليكم الأمم كما تتداعى الأكلة على قصعتها. فەرمێ نزیکە لەوەی کە ڕۆژێک بێت چۆن کەسێک کۆمەڵێک کەسی برسی پەلاماری قسعەیە خواردن ئەدەن و نانەکە ئەخۆن، ئەوە پەلاماری ئێوە بدرێ ئەی ئومەت، ئاوا پەرتەوازەتان کەن. فەرمویان أفي قلة منا، یا لە ڕوایەتێکە أمن قلة منا يومئذ يا رسول الله صلى الله عليه وسلم، ئێمە کەمین لەو ڕۆژە؟ فەرمووی نا أنتم يومئذ كثير، ئێوە لەو ڕۆژە زۆر زۆرن، ولكنكم غثاء كغثاء السيل، وەکو کەفی سەر دەریاوە. بیرکەنەوە خەریکە ملیار و نیوێک بۆ ملیار و 700 ملیۆن کەس ئەبی. باشە ئەم ڕێژە گەورەی مسلمانان ئەمڕۆ بۆ وا پەرتەوازەین؟ هەرچی جیهانە پەلاماری ئێمە ئەدا لێمان ئەخوا. قسەکەی پێغەمبەر گیان صلی الله علیه و سلم هاتە دی. لەبەرەوەی قعقاعمان نییە، لەبەرەوەی مصعبی کوڕی عومەیرمان نییە، حوزەیفەی یەمانیمان نەما، سەلمانی فارسیمان نەما، صهیبی ڕۆمیمان نییە. ئەخلاقیاتی ئەصحاب لەناو ئێمە کز بووە. ئێمە پێویستمان عەزیزان بە خزمەتکاری هاوەڵان هەیە، ژیان لەگەڵ هاوەڵانە. لە ساڵی هەشتاکانە مامۆستا حەبیب محەممەد سەعید خوای گەورە دەرەجاتی عالی کە و سەحەت و لەشساغی زیاتری پێ عەتا کە. کاتێک کە دەستی کرد بە ژیانی هاوەڵان و نووسیەوە، تەسەورەکەن ئەو کتێبە کوردیانە کەم کەسە و بتوانێت بیخوێنێتەوە و فرمێسکەکان بەسەریا دانەبارێت. لە خزمەت هەر هاوەڵێکە ئەوەستای ئەبوایە چاوەکانە ببوایەتە ئاوێتەی ئەو پەڕەیەوە لە خزمەتیان. بڕواکەن کە ئێمە مناڵ بووین حەیاتی هاوەڵانمان ئەخوێندەوە، هاوەڵانە هاتنە پێش چاومان. ئەوە ئێمە چێژمان وەرنەگرتووە لە ژیان ئەمڕۆ، لە ژیان لەگەڵ هاوەڵانە، بۆیە ئەو حسە ناکەین، ئەو هەستە جوانە ناکەین. کوان ئەوانەی کە مشتاقی ئیمامی ئەبوبەکرن؟ کوان ئەوانەی مشتاقی سەیدنا عومەرن؟ کوان ئەوانەی مشتاقی سەیدنا عوسمانن؟ کوان عاشقەکانیان؟ تەسەوەر کەن لەم زەمەنی بێ ئاوی و وشکە ساڵیەدا کە ئەڵێم وشکە ساڵی مەبەستم وشکە ساڵی چاو و دڵمان، گەنجی وا هەیە زۆر مشتاقە بۆ بینینی ئەسحاب، تاک تاکی ئەسحاب. گەنجێک شەهید بووە، خوا عەفوی کا، وەفاتی کردووە. پێش وەفاتی جارێک بۆی گێڕامەوە، وتی مامۆستا سوڕەتی مومتەحەنەم لەبەر کرد، زۆر ماندوو بووم تا لەبەرم کرد، لەسەر زمانم قورس بوو، خۆشی زمانی تۆزە ئەگیرێ. وتی مامۆستا کە تەواوم کرد زۆر پاڕامەوە، خوایە من زۆر عاشقم بە بینینی دەموچاوی ئیمامی ئەبوبەکری سدیق، خوایە ئەمەی بە خزمەتی بکەم. ئەی خەوم لێ کەوت، لە خەوما پێغەمبەری خوام صلی اللە علیه و آله و سلم بینی، کەسێکی زۆر جوان لە پشتیەوە وەستابوو. ئەی مامۆستا ڕووی تێکردم پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم، وتی داوای ئیمامی ئەبوبەکرت کرد. ئەوە سەیری ئەم ژیانە کە، ئەم عشقە، ئەم شێوازی تێکەڵبوونە لەگەڵ ئەسحابە، لەگەڵ پێغەمبەر گیانە صلی اللە علیه و آله و سلم. ئێمە پێویستمان بەم ڕۆحەیە زیندووی کەین. بۆیە ئەم وتارانە دەرسانی داهاتوو هەر دەرسە ئێمە ژیان لەگەڵ یەکێک لەمانە ئەبەینە سەر، بزانین چۆن سەیری زمانی پێغەمبەری خوای کردووە صلی الله علیه و آله وسلم. ئەی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم چۆن سەیری ئەوی کردووە، چی وتووە، چۆن فەرمایشتی گێڕاوەتەوە، ژیانی چۆن بووە، لە جاهلیەتا چۆن بووە، لە ئیسلاما چۆن بووە، چۆن خزمەتکاری کردووە، چۆن عاشق بەم دینە وەکو پەروانە تراوەتەوە. هەموومان ئێمە. هاوارمانە ئەمانەیە بە قوربانی کەسێ بین کە بە قوربانی نەبی بێ. ئەوانە هەموویان بە قوربانی سالاری مەدینە بوون، ئەی ئێمە چۆن بە قوربانی ئەوان دەبین؟ بۆیە ئەمەوێت لەمەودوا لەگەڵ خزمەت ئێوەدا هەموومان پێکەوە بە ڕۆح لەگەڵ هاوەڵانا بژین، بە دڵ لەگەڵیانا بژین، ڕۆحمان ئاوێتەی ئەوان بێ، ژیانی ئەوان بێ، هەتاوەکو چێژ لەو ژیانانە وەرگرین کە لە خزمەت ئەوانە گوزەری ئەکەین و بەسەری ئەبەین. خوایە گیان ئێمە ئەم دەرسەمان تەنها لەبەر خاتری تۆ خوایە دەست پێ کرد، یا ئیلاهی تۆش قەبوڵی خۆت بەسەرمانا داببارێنە. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت وە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمەت سڵاوی ئێمە بگەیەنە یەکێکی ئەصحابی رسول الله صلی الله علیه و آله وسلم. خوایە ناومان لە خزمەتیاندا بهێنە. بەخوا پەروەردگارا ئێمە بە دڵ ئەصحابی رسول الله صلی الله علیه و آله وسلم خۆشەوێ. یا ربی خوایە ڕضوانی خۆت بەسەریاندا داببارێنە. خوایە پلەیان بەرز کەرەوە یا ئیلاهی یا ئەکرەم الاکرمین. خوایە ئەگەر ئێمە کەمتەرخەمیمان هەبووە لە ناوهێنانیانا لە ژیانمانا، خوایە داوای لێبوردنت لێ ئەکەین یا ئیلاهی عەفو و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە. یا ڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین ئوممەتی ئیسلامی بە ڕەحمەت و کەڕەمی خۆت جارێکی تر بخەرەوە سەر ڕێباز و بەرنامە و پەروەردەی ئەو هاوەڵە بەڕێزانە. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت گوناهێکە کردوومانە عەفومان کە یا ئەکرەم الاکرمین. خوایە گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە، گوناهێ بە پەنهان کردوومانە عەفومان کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت هەڵە و کەم و کوڕێکە کردوومانە لێمان خۆش بە یا ئەکرەم الاکرمین. خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بە ڕەحمی خۆت بە کەڕەمی خۆت بەخشندەیی خۆت بەسەر مەجلسەکانمانا ببارێنە، تو گەورەی خۆت هەر گرفتێکمان هەیە بۆمان چارەسەر کە. خوایە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە، ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە، ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە. پەروەردگارا داوات لێ ئەکەین لێت ئەپاڕێینەوە ئەلاڵێینەوە یا ئیلاهی هەر کەسەمان گرفت و موشکیلەیەکی هەیە خوایە بە هانایە وەرە یا ئەکرەم الاکرەمین. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت بەرەکاتی ئاسمان و زەوی بەسەرمانا داببارێنە. خوایە ئێمە زۆر موحتاجی بەرەکەتین لە ژیانمانا، خوایە ژیانمان پڕ بەرەکەت کە. تو گەورەی خۆت خوایە بمان کەرە خزمەتکاری دینەکەت یا ئەکرەم الاکرەمین. خوایە بە خزمەتکاری ئەم دینە جوانە قبوڵمان کە. یا ڕەبی خوایە هیدایەتی گەنج و لاوی ئەم وڵاتەمان بدە، حەیا و حورمەتمان زیاد کە یا ئەکرەم الاکرەمین. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت وە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت خۆشەویستی ئەسحاب لە دڵمانا بچەسپێنە، خۆشەویستی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لە دڵمانا بچەسپێنە. یا ڕەبی خوایە گیان خۆشەویستی خۆت لە دڵمانا بچەسپێنە یا ئەکرەم الاکرەمین. یا ڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوە جوانەکانت بە سیفەتە بەرزەکانت کەڕەم و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە. یا ڕەبی خوایە هیمەتمان بەرز کە بۆ خزمەتی دینەکەت یا رب العالمین. یا ڕەبی خوایە ئەم بەڕێزانەی کە گوێیان لە دەنگمانە کە ئاگایان لێمانە خوایە هەر یەکەیان کۆمەڵە گرفت و کێشەی هەیە خوایە ئێمە هەموومان فەقیر تۆ زۆر دەوڵەمەند یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت بە بەزەیی خۆت بە گەورەیی خۆت یا ئەکرەم الاکرەمین گرفتەکانمان چارەسەر کە ئارامی و ئاسایش بۆ ڕۆحمان بنێرە. یا ڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە یا ئیلاهی هەر شتێک کە ئەمانەوێ لە دونیا و بە دڵمانا گوزەر ئەکا یا ئیلاهی لە خەیر و چاکە پێمان عەتا کە ئەجر و پاداشتمان بۆ بنووسە بەرزمان کەرەوە لای خۆت یا ئەکرەم الاکرەمین. یا ڕەبی خوایە بە براکانی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم قبوڵمان کە بە شوێن کەوتەی ئەو خۆشەویستە قبوڵمان کە لەگەڵ هاوەڵانی بەڕێزە حەشرمان کە. یا ڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە یا ئیلاهی لە گوناهی دایک و باوکمان ببورە خوایە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵمان ببورە یا ڕەبی خوایە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە خوایە لە گوناهی خزم و کەسوکارمان ببورە لە گوناهی مامۆستا و قوتابیمان ببورە خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت لە گوناهی مردووەکانمان ببورە خوایە لە گوناهی مردووی ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ببورە. یاڕەبی خوایە ئەو مردوانەی کە کەس نیە دوعایان بۆ بکا خوایە ئێمە لێرەوە دوعایان بۆ ئەکەین یاڕەبی خوایە لە گوناهی هەموویان ببورە یاڕەبی خوایە لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە عەفوی خۆت بەسەرمانا داببارێنە خوایە داوات لێ ئەکەین ئەو ساتانەی لە گۆڕێکی تارا دانیشتوین و داساکاوین یا ئیلاهی هیچ چارەیەکمان نییە تەنها چاوەڕێ ڕەحمەتی تۆین خوایە دڵی موسڵمانان نەرم کە کە دوعامان بۆ بکەن یا ئەکرەم الاکرەمین. خوایە ئێمە دوعا بۆ مردوەکانمان بەرزەکەینەوە کە مردین یا ئیلاهی عەبدانێکی ساڵح بخەرە دڵیانەوە کە دوعامان بۆ بکەن یا ئەکرەم الاکرەمین. خوایە گیان. ئێمە بە ئەندازی دەنکی هەناری هەڵەبجە سەڵەوات بۆ دیداری پێغەمبەر گیان ئەلێرین صلی الله علیه و آله وسلم. خوای گیان بە ئەندازی نمەی بارانی باریوی ئەمساڵ، بە ئەندازی گیای سەوزبووی ئەمساڵ، بە ئەندازی گەڵای وەریوی ئەمساڵ، بە ئەندازی هەناسەی مەخلوقاتت، بە ئەندازەی ژمارەی هەسارەکانت، بە ئەندازەی قورسایی عەرشت، بە ئەندازەی وشە و کەلیماتی دوور و درێژت یا ئیلاهی داوات لێ ئەکەین سەڵەوات و سەلام بۆ دیداری پێغەمبەر گیان صلی الله علیه و سلم ببارێنە. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین ڕضوانی خۆت یا ئیلاهی بە ئەندازی دەنکی هەنارەکانی هەڵەبجە بۆ تاک تاکی ئەصحاب بنێرە یا ئەکرەم الئەکرەمین. یا ڕەبی خوایە ئەم دەرسە و تەواوی دەرسەکانی ترمان لێ قبوڵ بکە. خوایە ئێمە هاتووین بە ڕۆحی دینداریەوە، یا ڕەبی خوایە ڕۆحمان زیندوو کەرەوە. خوایە حەیات بەدەستی تۆیە، خوایە حەیات بکەرەوە بەر دڵمان یا رب العالمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين.